خوشی سانم دوای برگیم رمانتر خان کردو با گنجی کی بهرمندی کرد که بگمان یکم کسا که خوانی کنالی که تایبت بخوای بی با یاری الکترونیکان که تای او کنال یوتیوب و اتوانید با لدانی ناوکی لیوتیوب بگمان تو تای یاری کن و یاری الکترونیکان ببینی و خوشحالی و اسلالی ما آمده نمی زور سب کم لسرم تایی که تو در فتح که با بم بود ورگرتنی زنیاری زیاد لسرم بابتا آنش برای زیانا کمالیه که خونکاری زن که زور بخیر حتی روزی کنید داشت سپاس با تو که اگر کم اگر بسی که کنالانه پکین دیاره و دست خوشی سپاس بزنی که تامان با تو هیا شکو تو نمونه که دیاری و یکم کسی که کاری کلو شیب کی و خود بسی که کناله کن من با کب زنین با دروزبونی و کناله لچی و ست چاوی گرد و کناله که تایبت بچی سرت از دور سپاسی و کانالی کورس دارم. سپاس بود. کانال کم تعب تا بیاری الکترونیک کن. چند زور ویدیو یکی تیاد دارم. هندی کیان ویدیو فرکاریه. هندی کیان ویدیو ترفیهیه. سرت از دست بیاکر نگم متعب تی ل حذی خام او بو بیاری الکترونیک کن. بله. و دوای آب ریار ما کانال کد روس کم لبر آوی که خام دائما سری یوتیوب ما کردو سری خال ما کدیاریه کرد. اما باشه با چی کردیم نیا که امش تاب کرد. بطل خوشی آنی توانی به خام قنات دادن. و هر وها بزمانی انگلیسی شد لبروی بد آخوانه لبزمان اگر بزمانی کردی درم کرده زور بینری زور بینر مانده بود چون که چاره که یوتیوب نیه او با شاده اول مانده نرسان دو بله بلام کجا کم یعنی پیوستی با چی بود روس کردی کانالی کی لوشی ویا پیوستی با چند شتی که اگر چار پیوستی با کامپیوتری کی زور باشه بله که بر راستی که شی زورم توش تا کمین کامپیوتر کم پیاک کرد. بله. با همون پارچه و آب شما ببافه. بله. دو آو پیوستی با اینترنتی کی زور باشه. بله. که در کردستان ابونیه بد آخوانه. یوا دارم که اینترنتی سعی اتربیت. و دو آوش پیوستی با سرور که سرور لعراق بهش یه ابونیه. مهم. ابد من لیرا آن رفت بم با سرور کانی آلمانی آن. بله. بوی کاتی کی زوریه آن همون که شبون لبردم منه ولام با خوشحالی آن. خوشحالیستی من بویاری الکترونیکان نهش اوشتانه کانال من دست کم کانال خیلی خوب دست خوش بی اما کانال کانالی که تریش دادن او به نایدیش تا تیوی اما این وقتیا او کانال اینم یاری که لباتی اوی با کلیپ خیلی دست ریوتو راست خوب پخشی یاری که راست خوب پخش شد او کسان او بین رانه راست خوب خسل لگل کن مثلا ماسف عتقی لواه راست خوب تو خسل لگل او کسانی هکی کسیر تند اما چه خدمتی با کسا که اجینه یعنی بۆ منام کەسا شارەزای و زانیاری لەسەر چی وەرئەگرێت ئەم کەسە یان فێریایەکە ئەبێت یان شتێکی فێرەکەم یان ئەوە تاوەکو وەکو ئەم پرۆگرامەی ئێوە سەیرەکات بۆکو شتێکی تەرفیهی خۆشی لێبینێت ماوەیەکی چەندێکم کەنالانە داناوە ماوەی دوو ساڵە دامناوە بەڵێ قەناتەکەی یوتیوبم کەنالەکەی یوتیوبم پانزەهەمین کەناڵە لە هەموو عێراقا لە هەموو بوارەکانە بەڵێ یەکەمین کەناڵە لە کوردستانە لە هەموو بوارەکانە و هر وحی تو یکم کانالی شد لهمو عراق لبواری یاری الکترونیک آنها رجای سیوک هزارو پیانسا سابسکرایبرم هی اعنی او کسانی که سدانی ان کردو؟ نه او کسانی که تنها اعنی همو جاری ویدیو کانم ببینه او سعانی که سردانی ان کردو 5.5 میلیونه و کانالی که تویتیشم نزیکی 250 هزار بینر ما بود تاکو استا و تاکو کردم لە کوردستانە و لە عێراقا کە توانم لەگەڵ کۆمپانیاکە شراکەتم هەبێت دەبوارێتەیە ئەمە جێگی دڵخۆشیە دەسە خۆش بێوە سەرکەوتوو بی بەڵام پێم خۆشە بۆچوونی ئەو کەسانی کە بۆ منە سەردانی ئەو کەناڵیان کردووان بۆ من لەگەڵ تۆ قسەیان کردو بۆچوونی ئەوان چی لەوەی کە کەناڵێکی لەو شێوەیە هەبێ و کوردێکیش دای نابێ ئەوەی ڕاستی بە من حاوکاری مەعنەویم هیچ نەکراوە لەلایەن برادەرمەوە لەلایەن کەسماوانێ لەبەر ئەوەی شتێکی تازە بوو بەڕاستی بەچ کەسێکم بوو تا لێم تێناگەیشت بەڵام بەڕاستی زۆر زۆر داوای سوپاس بۆ دایک و باوکم کە لە مەعنەویەن و مادیەن زۆر زۆر هاوکاری منیان کرد بەبێ ئەوان من نەمەتوانی شتێک بکەم و ئەو کەسانی کە هێنە قەناتەکەم ئەوانێ زۆر زۆر پێیان سەیرە کە هیچێک ئەڵێن لە عێراق ئەوانێ خەریکی ئەم شتەیە چونکە کوردستان ئەوەی ڕاستی بێ منێشە لە هەوڵەکانم وەیە کە کوردستان بناسێنم بە دنیا لەبەر ئەوەی کە هێن سەیری قەناتەکەم ئەکەن ئەڵێن کوردستان کوێیە بەڕاستی ئەوە زۆر دڵناخۆشکەرە بۆ من هەوڵێم لەو ڕێگایەوانێ پێیان بناسێنم و جوانی ئەم وڵاتەیان پیشان بم نەک ئەوەی لەسەر قەلاتەکانی بینن ئەم کوشتن و بڕینانە بەڵێ ماوە چەندێکی ویستا تۆ بتوانی کەناڵێکی لەو شێوەیە یاخود دوو کەناڵێکی لەو شێوە دروست بکەیت من ماوەی دوو ساڵە خەریکم سەرەتاکەی زۆر زۆر زەحمەتەکە دەست پێکەیت بەڵێ بەڵام ئەکەوێتەوە سەر
داهناني او كسا لقل او كاتيكا فيديو كداني او دوشتا زور زو كاريغرن ليوتيوب و تويتش او سركوتو بيت لرويت يا تشو تي شو زورا كاري كيلو شيو انجامانيش تي كيلم شيو يا تي شو نكاي كمبيوتر اكيا باري كي زوريات تقريبا 3000 دولار اگر تي شو ليكي باش بيت بلامتواني بمثلا بد كم تري 2000 دولار شبي بيت دروس کردنی کانالی که لشی پیسی با پروگرامی که تایبت ها که بوم نه هرکس یک شهر زای او پروگرام به بی ام اپکا و کانالی که نمشوی دابنه یعن بوم نه اوی که تو جیاوازه که لگنجی که تر و او توانه که تو حتی و کسی که تر نیا جیاوازه که لچی ای بینه توا جیاوازه که لفرکاری او جیاوازه که لچونیتی پیشکش کردنی او شته که من پیشکشی اکم بله من با چشه وازه قصه با کم باسی چشتی اکی با کم مثلا باسی یاری اکی با کم که اشتا که تازه درسو او ای بزانی ام یاری بکره دیان نه خوش آن نه من باسی بو کم ولی اما لعنت باشو اما لعنت خراب کنید پیشتر تو بو خود متابعه کی یاری کتیه و چونیه بله بله و زنیاری لسر کو اکی تو زنیاری تایی لسر کو کم آنی و بلایا کم آنی و رای خوشم داره برم به برام بر یاری بزمانی کردیان بزمانی انگلیسی بزمانی انگلیسی بعد آخه هر وقت بودم بینری کرد من زور زور کم دیوان دارم میگی اگر زیادتر کار کنه سر وی که چون فیسبوک دا آواز یوتیوب بناو بانکن هند ویدیو هایی که براسی نتوانید اعلام بلایی که توانی هاو بناو ویدیو هایی لسه یوتیوب دا بنید تا اکو بینه ریزواتری آنه بید بله توانا و مجالی اوه های با منای سمادم ابی زمانه که به انگلیزی به بجر نوسی کردی بکره او شتی لو شوی اکره بجر نوسی کردی بس کاتی که زور زوریه بید یعنی اگر بینری کرد هبی من آمادم بزمانی کردی قناتی که تابت دامنه نک بچه‌ها نوسی کردی شما. و تا اصلا بین رکان باشی که زوری ولاتانی داره ویا؟ لصان و علی بین رکان کمی کرده؟ بله لصان و نو پوین دوم بینری داره ویا. بینری نه وی تیانی. بله. پروژه این دت چیا؟ من پروژه کی سالانم هه همو ماهی که رمضان پروژه کی خیرخوازیه. بله. پروژه این دشم. او پروژه خیرخوازیه چیا؟ پروژه خیرخوازیه کم همو او پرانی دست مگه لبای لمای او مانعه. اچه تا بواری خیری آوانه ده همه کارتا که راست خوب پخش اگم خلق یاد سیری پخش اگم که آوانی جوا کو چونالی دونیشن یک یا خود پاری که پیه بله توانی لگل لیکوی که تو همی که بخیر هم سالیش بردوام بوی انشالله و هر وابه تو پروژه تریشن بده سویا هیوادارم که توانم داستان کودکانی خو من کو کم آوانه للاده کم من للایم پیشمگه برس کم من آوانه داستانی هم نسوله که همیان خوب کنانی و بیکن بیاری که الکترونی با اوی یکم یان کد به دنیا بناسه یعنی دوم یان با آبوری و لاتک زور باشه سیمی نیشان چند کسانی که حلکوتو لیکوتو لیکه دارانه بلا هم پیوستیم به حوکاری که زور زوره با اوا اتوانی اما که در فتک بکر بینی تو پیوستید به حوکاری که بوی لیره و بوم نبانگوازه که هم با که تو بین دزگیروی توب کن و حوکاری خویان پیشکش به توب کن ام پروژه پیوستی با کمپانیه که تیمی موسیقی خوی هبید تیمی منتاج خوی هبید تیمی انیمیشنی خوی هبید چند ها تیمی تریشی اوید وکو اکتر و اکتری صوت و همون اشتانه اوید لیره بیگ من کمپانیه انیمیشن من هیا انیمیشن دروسکا موزیک من هیا زوش تیتر من هیا تو پیوندید پیو نکردون؟ نخیر جاری صد لگل نکردون؟ چکه براستی شتی کلم شوی پروژه که زور زور باشه که تو بتوانی لرگه یاری و چکه براستی یاری هم کاریگر هم زمانکش زور زور اگو پیامکش زور زور اگو لمش کشتا امینه توا تو لم شوی با نداستانی که کرد میجوی که کرد بگیری توا باست اکی بگو من بخوی کاریگر ترا او کمپانیه من هیا بلا هم لو باره تا خویست ایش یعنی کردو پیوستی هم به دورات و چونتی فرمونه چون هم ایش اکری چکه براستی ایش دستر یاری کردن لهموش دگانی تر خورسته در جهانه استا لبواری آبوریا بس بشی یاری اگر بشی موسیقا فلم کو که تاوان کاریگرین یا بقی بشی یاری اما نه لبشی آبوریا پیوسته بپاره با اوی دوستی که بگو من اصلا جمع بینی لولاتانی داره و یعنی فستیوالی زور زور گوره تایبت با یاری الکترونکان اکریتا و اگر اما جگی با اغنه به تو خلکان رواجی که زوری لای اوان نبه بگو من ایشی لسر ناکره با دنیا و زوریش محزه کرد که هیچی لکنالا کردیکن با تایبتیش کسات که پیشانگایی که زور گوره هی ناوی ایفریه براستی حزم کرد که بتوان راپورتی گان لسر بنوسیه بلان بدا خویان همو ساله او پیشانگایی اکرید مجموعه بنیرم بویا بزمانی کردی باکو پروگرامی بینیر نو بویر اوشتی که زور زور باشه بیروکی که باشه تمنی که دیاری کرده هوی با تماشا کرنی ام کنالانه خود فریه بله تمنی که بزوری سرو 16 ساله
بەڵام بەداخۆ لێرە لە کوردستان بەزۆری کە دایک و باوکەکان ئەیانێ پلەیستێشنی ئێکس بۆکس پڕن بۆ مناڵەکانیان لە مناڵ ماڵەوە دایانێ ئیتر ژۆ بۆ نایان چیاریە بکات بەس لەبەر ئەوی نەچێتە دەرەوەیان ئەمە زۆر زۆر کاریگەری خراپی هەیە لەسەر مناڵەکە بەڕاستی بەڵێ کەواتە تۆ پلەبەندیت کردووە لەسەر شێوازی یارییەکان و شێوازی مەترسی و هەمووی تەمەنی دیاریکراوی تەمەنی تیا هەیە لە 3 ساڵان ئەتوانێت سەیریکا هی وایەت سەر و 18 ساڵ بەڵێ بەڵێ بۆن ئەو تەماشاکردنی ئەو پرۆگرامە ئەوەیە تەمەنی خۆت بۆن ئەنووسی لەسەر ئەوەی کە کاتێکە تۆ تەماشای بکەیان شتێکی لەو شێوەی تیا بۆ منە فۆرمێک بێ زانیاری لەسەر خودی بەکارهێنەر بنووسێ بەڵێ کە کلیک لەسەر ڤیدیۆکە ئەکەیت ئەگەر ئەو ئەکاونتەی هەتە 18 ساڵ نەبێ ڤیدیۆکە لێ نایەڵێت و خوار تەمەن 18 ساڵ بەڵێ بەڵێ دەست و چاو خۆش بێ کاک ئاگام سپاس بۆ ئامادەبوونی ماندوونە بیوە نمونەت زۆر بێ و بێگومان دڵخۆشیم بۆی کە کارێکی لەم شێوەیە کردووە بەڵام ئەکرێت بۆ نمونە ئەو سایتە یاخود WWK وی تۆ چی لینکەکەی تۆ چی بووی کە هەر کەسێک لە ئێستاوە لەم ڕێگەم پرۆگرامە تۆ ببینێ ئارزو لۆ بکا سەردانی ئەو کەناڵە بکا بۆ هەموو بەڕێزانی ئەیانە یوتیوبەکەم ببینن youtube.com/user/akamalipc هەر لە یوتیوب ئەتوان بنووسن ئاکام بۆتان هێنێ بۆ بەڕێزانی ئەیانەوێت تویچەکەم ببینن بەڕاستە خۆ پەخشەکەم twitch.tv/akamalipc دەست چاو خۆش بە کاکا کاگیان سپاس بۆ تۆ نمونە زۆر بێ لە شە ساق بێەوە سەرکەوت بیش بکە جێگەی خۆشحاڵێکە بین کوردێکی لە شێوە کەناڵێکی لە شێوە دانێکە بێگومان ئێستا دنیا پێشکەوتەوە سەر دەمگۆڕاوە خەڵکانێکی زۆر بەتایبەتتر مناڵەکان و گەنجەکانیشمان ئالودی بەڕاستی تەنانە دیاریکردن بووە زۆر زۆر گرنگە یەکێک ئەم ئالودەبوونە سەرچاوە بگرێ و بەرەو ئاراستیەکی باش بیان با لەوەی کە یاریەکی باش بکەن نە کاریگەری خراپ و مەترسیەکی زۆر لەسەر دڵ و دەرونی ئەمان جێبێڵێ ئازیزانم بە یارمەتی تاوی هاوکارانم لە کۆنترۆڵ پشتی کامێرە تاوی بەرگەوەتەکانیان بۆ تان پێشکەشکرا ئەمە دەکەین بەبێم لایکتان بوو بێ ئەمڕۆتان هەمیشە جوان بێ هاوشێوەی ڕۆژەکانی ترتان کاتێکی خۆش ئاسوودە بن دەست خۆش بێ دەستە ساق لە سەرکەوتوو بی One last thing, boys. I just want you to know that none of this would have happened without you. Thank you.